کە وەفدێ دەچێتە شوێنێ بۆ سەرگۆڕی سەربازی ون تاجە گوڵی نەیەک دێنێ ئەگەر سبەی وەفدێک بێتە وڵاتی من لێم بپرسێ کوانێ گۆڕی سەربازی ون دەڵێم گەورم لە کەناری هەر جۆگەیێ لەسەر سەکۆی هەر مزگەوتێ لەبەر دەرگەی هەر ماڵێ هەر کلێسەیێ هەر ئەشکەوتێ لەسەر گابەردی هەر شاخێ لەسەر درەختی هەر باخێ لەم وڵاتە لەسەر هەر بستە زەمینێ لەژێر هەر گەزە ئاسمانێ مەترسە کەمێک سەرداخە و تاجە گوڵینەکەت دانێ